ئێوارەتان باش بینەرانی خۆشەویست، خۆشحاڵم کە ئەم ئێوارەش بە شێوەیەکی ڕاستەوخۆ لەگەڵتانم، هیوادارم کە هەموو لایەکتان تەندروستیەکی باشتان هەبێت و تا کۆتایی لەگەڵمانا بمێنەوە. ئازیزانی ئێمە بۆ ئەم ئێوارەیەمان باس لەم کتێبە ئەکەین، ئەم کتێبەتان بێناسێنین کە ئیکیگای نهێنی ژاپۆنیەکان بۆ ژیانێکی بەختەوەر و تەمەنێکی درێژ، کە دیارە ئەم کتێبە لە زمانی ئینگلیزییەوە وەرگێڕاوەتە سەر زمانی کوردی کە لەلایەن کۆمەڵێک لە خوێندکاری کۆلێژی دەرمانسازی و هەروەها بە سەرپەرشتی دوو مامۆستای ئازیز و خۆشەویست ئەوانیش مامۆستا عوسمان و هەروە مامۆستا پشتیوان مەنسوور. دیار ئەم کتێبە یەکێک بووە لە پڕفرۆشترین کتێبەکان لەسەر ئاستی نێودەوڵەتی و هەروە بۆ زۆربەی زمانە جیهانەکانیش وەرگێڕراوە. دیارە ئەمە بۆ یەکەمین جارە کە وەربگێڕێتە سەر زمانی کوردی کە وەکو ئاماژەم بەکرد کە کۆمەڵێک خوێندکاری کۆلێژی دەرمانسازی و و هەروە مامۆستایانی زانکۆ یارمەتیدەری ئەو خوێندکارانە بوون بۆی ئەم کتێبە وەرگێڕن. ئێمە ئەمڕۆ بە خۆشحاڵیەوە دوو میوانم هەیە لە ستۆدیۆ ئەوانیش مامۆستا هەرێم عوسمان کە وەکو وتم سەرپەرشتیاری وەرگێڕانی ئەم کتێبەیە و هەروە مامۆستای زانکۆی مامۆستا گیان بەخێر بێ و هەروە یەکێک لەو خوێندکارانەی کە کاری کردووە بۆ وەرگێڕانی ئەم کتێبە ئەویش کاک ڕەوەز دڵشاد کە ئەویش خوێندکاری کۆلێژی دەرمانسازیە. بەخێر بێن سەرچاوانمان. دیارە ئەمڕۆ بە خۆشحاڵیەوە باس لە ناوەڕۆکی ئەم کتێبە و هەروە گرنگی ئەم کتێبە و هەروە زۆر باس و خوازەیە کە لەسەر ئەم کتێبە بۆی باسی بکەین و هەروە بۆ ئێوەی بینەرانی ڕوون بکەینەوە. بەخێر بێن سەرچاوانمان. مامۆستا با سەرەتا لە تۆ دەست پێ بکەم. دیارە کە وەرگێڕانی ئەم کتێبە لە ماوەی کەرەنتینەکردنا بووە کە دیارە ئەو کاتە بەهۆی ڤایرۆسی کۆرۆناوە خوێندکاری بڵێن دەوامی زانکۆ و هەروە پەیمانگاکان خوێندن خوێندن بە شێوەیەکی گشتی ڕاگیرابوو و هەروەها ئەم کتێبە وەکو ئەرکێک بووە بۆ خوێندکاران کە لە چوارچێوەی بڵین وانەکانی خوێندکارانە بووە لە کۆلێژی دەرمانسازی بۆ قۆناغی یەکەم. چۆن بڕیارتان نا کە تۆ وەکو مامۆستای زانکۆ و هەروە سەرپەرشتی وەرگێڕانی ئەم کتێبە بکەی لەگەڵ ئەم کۆمەڵە خوێندکارە ئازیز و خۆشەویستەیە؟ بیرۆکەی وەرگێڕانەکە چۆن دروست بوو؟ بەڵێ زۆر سپاس دووبارە. دیارە ئەم کتێبە کتێبی ئیکیگای لە یەکێک لە وانەکانە کە قۆناغی یەکەمی زانکۆی سلێمانی لە هەموو ئاستەکان لە هەموو قۆناغی یەکە وانەیەکیان هەبوو بە ناوی کارامەیە پیشەیەکان Professional Skills ئەو وانەیە یەکێک لە با بڵێن هەفتەکان ئەرکێک سپێردرا بە خوێندکاران لە هەموو قۆناغی یەکە کە راپۆرتێک ئامادەکەن لە 600 وشەیە لەبارەی ئیکیگای دیارە یەکەم جار بوو هەم منەوە خۆم وەکو مامۆسای زانکۆ مامۆستای وانەکە بەڵێ یەکەم جارم بوو ئەو چەمکە ببیستم و دیارە ئێمە گروپێکی مامۆستایانیشمان هەبوو هەر هی وانەکە کارامەیە پیشەیەکان ئەوانیش بەڕاستی هەر بۆیان قورس بوو بۆیە من هەر ڕاستەوخۆ خۆم گەڕانێکم کرد بە دوای چەمکەکە و لێکۆڵنەوەیەکی وردم لەبارەوە کرد ئەوە بوو دواتر نووسراوێکم نووسی لەو بارەیەوە پاش ماوەیەک بۆ ئەوەی کە یەکەم جار بوو ینی لە زمانی کوردیا ئەم وشەیە بێتە ناوەوە ئەو نووسینەی من با بڵێن خۆشبەختانە بوو بە یەکەم نووسین لەبارەی ئیکیگایەوە کە نزیکی زیاتر لە 4000 وشە بوو چونکە خۆت دەزانی خوێندکارەکانی ئێمە زۆربەیان بە زمانی کوردی ئەزانن ڕاستە کۆلێجی دەرمانسازی و کۆلێجە پزیشکیەکان ڕەنگە زۆربەیان زمانی ئینگلیزی بزانن یا زمانی تر بەڵام بە گشتی بۆ نمونە بەشەکانی تر کەمتر زمان ئەزانن. کەواتە قورس بوو هەم بۆ خوێندکاران هەم بۆ ئێوەش وەکو خۆت وتت چەمکەکە و هەروەها نووسین لەسەر ئەم چەمکە و گەڕان و سێرچکردن بۆ ئێوەش قورس بوو. بێگومان. خۆشبەختانە کە ئەو نووسراوەم نووسی و دواتریش وەکو ئەرکێک کە وتم 700 وشە داوا لە خوێندکار کرابوو ئامادەی کات من لەگەڵ دوو مامۆسای هاوڕێما کە وانەکەمان ئەوتەوە مامۆسا دڵگیر و مامۆسا میران مۆڵەتم لەوان وەرگر کە ئەگەر ڕێگەم بدەن لە جیاتی ئەوەی کە ئەم خوێندکارانە 700 وشە بنووسن من کۆمەڵێک خوێندکار گروپێک خوێندکار جیا ئەکەمەوە بۆ ئەوەی لە بری ئەوەی ئەم وشانە کە هەمووی دووبارەیە و هەر لە شوێنێکا فڕێ ئەدرێ بەڕاستی بەداخەوە بتوانین شتێکی بە بەرهەمتر بەرهەم بێنین ئەویش ئەوە بوو بیرم لەوە کردەوە یەکێک لەو کتێبانەی کە شاکارە بۆ ئەم چەمکە ینی ئەتوانێت بە باشی ئەم چەمکەمان پێ بناسێنەوە ئەو شێوە ژیانەمان پێ بناسێنە کە فەلسەفەی ئیکیگای لە پشتەوەیە ئەو کتێبە وەرگێڕین ئەیش ئەم کتێبە بوو کە ئێستا لەبەردەستمانایە 21 خوێندکارم جیا کردەوە لە خوێندکارەکان لە کۆی زیاتر لە 100 خوێندکار. چۆن خوێندکارەکانت جیا کردەوە مامۆستا؟ وەکو خۆت وتت کە ئەم کتێبە لە زمانی ئینگلیزیەوە وەرگێڕاوەتە سەر زمانی کوردی، وەکو ئاماژەشت پێکرد زۆربەی خوێندکارەکان زمانی ئینگلیزی نازانن بەداخەوە. چۆن ئەمانە جیا کردووە خوێندکارانەی کە زمانی ئینگلیزی بە باشی ئەزانن بۆ ئەوەی بە باشی وەریبگێڕنە سەر زمانی کوردی؟ بەڵێ هەر لە ئیدمۆدۆیە کە ئێمە لینکی پەیوەندی نێوان ئێمەی مامۆستا و خوێندکارەکان بووە، داوام لێکردن کە کێ ئینگلیزی ئەزانێت و کێ ئامادەیی تیایە بۆ پڕۆژەیەک کە ئەیش پڕۆژەی وەرگێڕانی کتێبێکە لەبری ئەو ئەرکەی کە 700 وشەیە لەسەریان کتێبێک وەرەگێڕین بەیەکەوە لەو بارەیەوە لەبارەی ئیکیگایەوە خۆشبەختانە زیاتر لە 21 خوێندکار ئامادە بوون و هەر ڕاستەوخۆ من گروپێکی مەسنجەرم پێ دروست کردن کە باڵێن بۆ پڕۆژەکە پڕۆژەی وەرگێڕانەکە لەو ڕێگەیەوە ئێمە لەو کاتە تاش وەکو ئاگامان ئاماژەمان لێ پێکرد بڵێن کەرەنتین نەبوو دەوامکردن نەبوو ئێوە زیاتر لە ڕێی تەکنەلۆجیاوە کە گروپتان بە پێگەێنا و لێو قسەتان کردووە و زانیارەکانتان ئاڵوگۆڕ کردووە. بێگومان ئەوەی کە جێگەی دڵخۆشیە ئەم خوێندکارانە دیارە لە بە بڕیارێک کە وەستاندنی خوێندن بوو لە لەو دەمەیە لە دەمی بەڕاستی ڕاستەوخۆ ئەم ئەرکە کە ئەرکی ئیکیگای بوو وانەی سێهەم بوو لە professional skills ڕاستەوخۆ خوێندن وەستا بەڵام ئەوەی کە جێگەی دڵخۆشی بوو ئەم خوێندکارانەی کە گروپەکەم دروست کردبوو لە ئەرکەکەی خۆیان نەوەستان کە وەرگێڕانی کتێبەکە بوو زۆر بە دڵخۆشیەوە زۆر بە ئەرکێکی بەرپرسیار ئامێزەوە کتێبەکە با بڵێن ئەو بەشەی کە لەسەریان بوو لە کتێبەکە وەریان گێڕا لە کاتی کەرەنتینەکەیە لەو کاتێک کە دەوامیش نەبووە و تەواویان کرد و دواجار بۆ منیان ناردەوە هەریەکە و با بڵێن هەر خوێندکارە و کە ئەو بەشەی پێ سپاررابوو خۆشم لە ماوەی کەرەنتینەکەیان لەگەڵ هاوڕێ مامۆسا پشتیوانە توانیمان هەم زمانەکەی یەک بخەین و هەم بتوانین بەراوردێکی مامۆستا وردی قورسیش نەبوو کە سەرپەرشتی بۆ نمونە ئەو 20 خوێندکارە بکەی بە تایبەت لە ڕووی چۆنەڵی زمانەوانی و هەروە وشەسازیە و ڕێکخستنی وشەکان کە چۆن وەریگێڕێتە سەر زمانی کوردی چونکە ئەمە یەکەم جاریشە بۆ خوێندکارەکان کە کتێب وەرگێڕنە سەر زمانی کوردی. ئەرکێکی زۆر قورسە لەبەرئەوەی کە 21 زمانی جیاواز، 21 شێوازی جیاواز، 21 تێگەیشتنی جیاواز، 21 ڕۆئیا و جیهانبینی جیاواز بۆ یەک شت کە ئەویش بریتیە لەو بەشەی کە کتێبەکە لە کاتێکیشا خۆت دەزانی کتێبەکە یەک نەفەس یەک ڕێگەی دوور و درێژە کە تۆ ئەیکەی بە 21 ڕێگەی جیاوازەوە جارێکی ترە بێ ئەم 21 ڕێگە جیاوازە بیکەیتەوە بە یەک ڕێگە کە بەڕاستی ماندووبوونێکی زۆری ویست لە یەکخستنی زمان، ڕێنووس، دواجاریش بیرکردنەوە و پەرەگرافەکان و لە بارحاڵ ئێمە و مامۆستا پشتیوان توانیمان لە ماوەی کەرەنتینەکەیا بەڕاستی کە ئەوەی مەبەستمان بوو. چەندێکی پێچوو مامۆستا بە دەقیقی؟ بەڕاستی زیاتر لە سێ مانگی پێچوو پیاچوونەوە و یەکخستنی زمان و جارێکی تر بەراوردکردنەوەی بە دەقە ئینگلیزییەکەی زیاتر لە سێ مانگی پێچوو. چونکە وەک وت وەک باسی شکر ئەمانە یەکەم ئەزموونیان بوو بۆ وەرگێڕان و تا ئێستا وەرگێڕانیان نەکردووە تایە بووە هەر لە نۆتی موبایلەکەی وەرگێڕانەکەی کردووە جارێکی تر تۆ ئەبێ بەڕاستی ئەمانە هەموو یەک خرێتەوە بەهەرحاڵ ئەوەی کە گرنگ بوو بۆ ئێمە ئامانجێکی گەورەتر بوو کە ئەویش ئەوەیە ئەم کتێبە ببێتە هاندانێ بۆ خوێندکاری زانکۆ کە بەڕاستی گەنجی ئێمە خوێندکاری ئێمە وزە و تاقەی باشی هەیە ئەکرێ ئەگەر دەستیان بگریت کاری گەورە بکەن و ئەم کتێبەی کە وەریان گێڕاوە ئێستا خۆشبەختانە لەبەر دەستی هەموومانە هەیە نەک تەنیا کتێبێک بێ بۆ زانکۆ یاخود بۆ بۆ خوێنەریش گرنگە بەڵێ کەواتە بەرهەمەکەیان بەرهەمێک بووە بۆ هەموو تاکێکی کورد بۆیە من بۆ خۆم دڵخۆشم بە بەوەی کە لەگەڵیانە بەشدار بووم و توانیومە کە هەر خۆشمان بەڕاستی ئەرکی لە چاپ گرتنی کە ئەڵم من و لەسەر مامۆستا ئەستۆی پشتیوان خۆت بوو. بەڵێ خۆمان چاپمان کرد بۆەوەی کە بتوانرێت ببێ ئەمەش بە دیسان یادەوەریەکی پاڵپشتێکە باش. بۆ بۆ خوێندکاران. دەستەکانت خۆش مامۆستا دواتر ئەگەڕێینەوە سەر ناوەڕۆکی کتێبەکە و گرنگی ئەم کتێبە بۆ خوێنەر چییە. کاک ڕەوەز با بێمە لای تۆ وەکو ئاماژەمان پێکرد کە ئەمە یەکەمین ئەزموونی ئێوەیە بۆ کاری وەرگێڕان بە تایبەت بۆ ئێوە کە خوێندکاری قۆناغی یەکی کۆلێژی دەرمانسازی بوون و هەروە کتێبێکی لەو شێوەیە وەکو ئاماژەشمان پێکرد کە ئەم چەمکە چەمکێکی قورسە و هەروە تێگەیشتنێکی زۆری ئەوێ کۆکردنەوەی زانیاری و بەدواداچوون و هەموو ئەمە هەموو ئەمانە ئەزمونێکی چۆن بوو بۆ تۆ؟ بە ناوی خوا سپاستان دەکەم بۆ ئەم میواندارە بەڕێزە. ڕاستیەکەی سەبارەت بە پرسیارەکەی تۆ ڕاستەکەی ئەزمونێکی تازە بوو بۆ خۆم چکە پێشتر وەکو مامۆستاش وتی ئێمەش نەما پێشتر کتێبێکمان چاپ نەکردبوو کە ئاوا تەرجمەی بکەین لە زمانێکی ترەوە لە سەر شێوازێکی ترەوە وەکو مامۆستاش وتی هەم ئەزمونێکی تازە بوو ئێمە یەک ڕێگایە کراوە بە 21 ڕێگای جیاوە جا کۆکردنەوەی 21 ڕێگاکەش ئەرکێکی زیاتری ئەوێت ئەزمونێکی تازێت ئەزمونێکی باشتریشە ڕاستەکەی بۆ خۆم ئەزمونەکە زۆ زۆم پێ باش بوو ئەم کتێبە هەنیان کە کتێبی تریش ئیشەڵا لە داهاتووە بە گەاندن بێگومان ئەمە یەکەم ئەزمون نییە بڵێن یەکەم ئەزمونە بەڵام دوا ئەزمون نابێت بەردەوامە بن باشە وەکو خۆت وتت کە زۆر سوودت لەم کتێبە بینیوە بێگومان لە کاتی خوێندنەوەی کتێبەکە واروا وەرگێڕانی بۆ سەر زمانی کوردی کاریگەری لەسەر خۆشە بەجێ هێشتووە وەکو ئاماژە پێکرد کە ناوەڕۆکی کتێبەکە باس لە فەلسفەی ژیانکردن ئەکات کە باس لە ژیانی گوندێک ئەکات لە ژاپۆن کە گوندی ئۆگیمیە ئەگەر بە هەڵەیان نەچوبێتم کە بە گوندی تەمەن درێژی ناسراوە باس لە ژیانی خەڵکی ئەو گوندە کە کە چۆنێتی ژیانکردنیان و هەروە نان خواردن و خەوتن و یانی بە شێوەیەکی گشتی کە ئەو کەسانە چۆنەژین کە تەمەنێکی درێژیانەیە و کەسانێکی خۆشبەختن هەموو ئەمانە چۆن چ کاریگەرێکی لەسەر تۆ بەجێهێشت؟ ڕاستە لەم کتێبە زۆر زۆر ڕێگای باس کردووە زۆر ڕێسای باس کردووە بەڵام ئیشەڵا چەند دانەیەک باس ئەکەم لە بەشێکیان تیایەتی ئەڵێ بەختەوەر بژی لەم ساتەیە بژی بۆ ساتی داهاتوو مەژی بۆ ساتی پێش خۆتیش مەژی یعنی مەگەڕێرەوە بۆ ڕابردووش مەگەڕێرەوە بۆ داهاتوو ئەم ساتە ئێستا لە هەموان گرنگترە لەم ساتەیە بژی چی ئەتوانی لەم ساتەیە بکە لە داهاتووە گرنگی پێمەیە وەکو بڵێ یاڵە من لە داهاتوو ئەژیم بەیانی فڵان شت دەکەم ئەو کاتە شتێکی ترەکەم یاخود لە ڕابردووە مەژی کارێکە بەسەرا هاتووە کە ناخۆش بووە بەسەر هاتووە هەر ئەڵێ یاڵە ئەو موسیبەتەم بەسەرا هاتووە یاخود ئەوە بەڵام بیر لەو ساتەی کەرەوە کە ئێستا ئەژیت ئێستا چی و لە دەستێ ئەتوانی بیکەی هەم بە خۆشی بێ هەم ناخۆشی بێ بەس ئیرادە و هەبێ ئەتوانی بە خۆشی بیکەی و لە شوێنێکی تری تیا بوو لە بەشێکە خانمێکە باسێکە ئەڵێ من 97 ساڵم و خواست دەکەم گەنجێکی تازەم ئەتوانم هەموو شتێ بکەم کە بمەوێ لەو 97 ساڵی ئێستا هەموو کەسێک بێ ئەڵێ من تەواو کۆتایی تەمەنمە بەڵام کە ئەو ئەڵێ ئەڵێ ئیرادەی هەیە گەشبینە ئەرێنییە ئەڵێ من ئەتوانم بیکەم جارێ گەنجم دنیایە و ساڵی ترم ماوە هەرچیەکم بوێ ئەتوانم بیکەم. ئێمە لەناو کوردا زۆر جار کە تەمەنمان ئەبێ بە 40 سالەتر ئەڵێین تەواو پیر بووین ئەبێ دەست لە ژیان بشۆین و واز لە هەنێ شت بێنین بەڵام ئەم کتێبە یانی فێری فەلسەفەی ژیان کردنمان ئەکات وانە کاک ڕەوەز ئەسا چ شتێک لە خۆتە هەبووە کە پێت وایە کە بەم شێوەیە ژیان کردن هەڵە بووە و هەروە گۆڕیوتە لە سای ئەم کتێبەوە؟ هەر لە وەرگێڕانی ئەم کتێبەوە چونکە پێشتر چۆنڵێ ڕۆتینێک هەبووە کە لە زانکۆیا هەبووە assignment ێکە بۆ نێرن ئەڵێ فڵان شت بکە لە کاتی deadline ەکەی بۆی بنێرەوە بەڵام ئەمە شتێکی ئەزمونێکی تازە بوو بۆ من کتێبێک وەرگێڕی زۆر زۆر باشترە لەوەی کە assignment ێ بکەی کە بە 500 وشە تەواو بێ بەڵام کتێبێک کە سوودی لێ بێ یادەوەریەکی بۆ خۆت بمێڵێتەوە بێگومان بێگومان و لە سەبارە بە شێوازی ژیانکردنی خۆت هاوڕێ بوون لە شوێنێکا باسەکە ئەڵێ هاوڕێکانت گەشە پێ بە هاوڕێیەتی لەگەڵ کەسانی نوێ بە لە پەندی کوردیمان هەیە ئەڵێ هاوڕێی باش بە لەگەڵ هاوڕێی باشا بە ئەڵێ پێم بڵێ هاوڕەکانە کێ پێ دەڵێم کەسایەتی تۆ چۆنە بێگومان ئەمیش لێرە ئەڵێ هاوڕێیەتی پیا بکە لەگەڵ هاوڕێی باشا بە بۆی کاری باش لە داهاتوە بکەی لە شوێنێکی تریشە باسی یەکە کە ئەڵێ شێوازی خەوتن بێگومان خەوتنیش کارێکی کارێکی ئەرێنی و نەرێنیش لەسەر ژیانی خۆت پیاکە ئەڵێ من لە سعا پێنجی بەیانیانە هەڵۆسم هەرچی کارێک بێ بەو گڕوتینە ئەتوانم ئەنجامی بەم لەوە باشترە کە لە سەعات دەی بەیانیان هەڵسی یاخود نۆی بەیانیان هەڵسیت و تاقەت و هێزت نەمێنێ لە سەعات پێنجی بەیانیان هەڵسە مەبەستم لە کاتی زووە هەرچی ئیشێکی هەیە ئەو سێ سەعاتە بۆ گەڕێتەوە یعنی لە کات save ەکەی کات خەزنەکەی لەگە خۆتا ئێستا وەکو خۆمان زانین سەردەمی تەکنەلۆژیایە هەرچی ئەبینی مۆبایلێکی بەدەستەوەیە و ئەڵێی بووە بە زنجیر بەدەستیەوەیەتی و تەواو لەوە زیاتر لێ ساعتێکی ناچێتەوە. زۆر کاتێکی زۆریشی پێوە بەڵێ بەسەرە بین بێگومان و لەبەر ئەوە لەویا باسی لێوە کە کاتیشمان کەم بۆتەوە بەپێی تەکنۆلۆژیا بۆیە کاتەکانی خۆت وا ڕێکبخەرەوە کە بەڵێ. ئیشەکانی خۆتی پێ بەی ئامانجەکانی خۆتی پێ سوور بکەیتەوە زیاتر. زۆر باشە دەستەکانە خۆش کەواتە مامۆستا ئەمە پرسیارە بکەم وەکو کاک ڕابەز وتی یعنی زۆر ڕوونکردنەوەی جوانیە لەسەر ئەم کتێبە و هەروە سوودەکانی ئەم کتێبە چییە بۆ خۆیان وەکو خوێنکاران و هەروەها بۆ خوێنەریش ئەمە بپرسم کە خوێنەر چ سوودێک لە خوێندنەوەی ئەم کتێبە ئەبینێت یاخود بە شێوەیەکی گشتی ناوەڕۆک و پەیامی ئەم کتێبە لە چیا کۆبێتەوە؟ بەڵێ دیارە هەر لە وشەی ئیکیگایەوە دەست پێکەین ئیکیگای بە مانای دۆزینەوەی ئامانجی ژیان واتای ژیان هۆی ژیان مرۆڤ بۆچی ئەژی بە چ ئامانجێکەوە ژی. ئەیەوێت چی بکات لە ژیانیا، ئێمە چیمان ئەوێت لە ژیانە. کاتێک کە مرۆڤ بێ واتا ئەژی، بێ هۆ ئەژی، بێ ئامانج ئەژی، واتا بوونی خۆی ون کردووە. ئەم کتێبە هەوڵێکە بۆ دۆزینەوەی بوونی خۆ. هەوڵێکە بۆ دۆزینەوەی هۆیەک بۆ ژیان. ئەو هۆ بۆ ژیانە دیارە لەناو هەموو مرۆڤێکا هەیە، بەڵام ئەشێ تووشی سەرلێشێواوی ببین کە بووین. و کۆمەڵێک چیرۆکیشی تیایە ئەم کتێبە کە باس لەو جۆرە کەسانە ئەکات کە تووشی بێچارەیی و هەروەها ڕەشبینی هاتوون لە ژیانا. بێگومان. دیارە هۆی ژیان، دۆزینەوەی هۆی ژیان ئەکرێت لە هەر پیشەیەک، هەر لە ئیش، هەر لە ئیشێکا، لە هەر شوێنێکا بیدۆزیتەوە. گرنگ ئەوەیە ئەو شتەی کە تۆ بەدوای ئەگەڕێی بتوانیت بەدەستی بێنیت و بەدەستهێنانی ئەو شتە ئەوە جۆرێکە لە خۆدۆزینەوە، جۆرێکە لە ئامانج بۆ ژیان کە بۆ نمونە ئەکرێت لە دایکایەتیە دایکێکی باش بیت باتا بوونی خۆتە دۆزیوەتەوە ئەکرێ کەسێک لە کرێکاریە کرێکارێکی باشە بەختەوەرە و مرۆڤەکانی چواردەوریشی بەختەوەرەکان مامۆستایەکی باش ئەکرێ بە مامۆستایەکی داهێنەر بوونی خۆی لە مامۆستایەتیە ئەدۆزێتەوە نووسەرێکی باش لە نووسینە نووسەرێکی داهێنەرە کاتە بوونی خۆت دۆزینەوەی بوونی خۆت ئامانجی ژیانی خۆت هۆی بوونت یەکێکە لەو شتانەی کە لە ناو کتێبەکەیا زۆر جەختی لەسەر ئەکاتەوە کە بەداخەوە مرۆڤی ئێستا پڕە لە ڕەشبینی، پڕە لە بێئومێدی، پڕە لە خۆ ونکردن، پڕە لە سترێس، بە تایبەت لە سەردەمی تەکنەلۆجیایە کە ئەم کتێبە هەموو جەخت لەسەرەوە ئەکاتەوە چۆن بتوانین کەمێک بگەڕێینەوە بۆ لای بوونی خۆمان، جارێکی تر سەیری خۆمان کەینەوە و بە شێوازێکی تیۆری و بە شێوازێکی پراکتیکی بتوانین لە جۆری خۆراکمانا، لە جۆری تێڕامان و بیرکردنەوەمانا، لە جۆری هەڵسوکەوتمانا، لە جۆری پەیوەندییەکانمانا، لە هەموو ئاستەکان، واتە بە شێوازێکی گشتگیر لە ڕووی دەروونی و ڕۆحییەوە بتوانین بوونێکی نوێ دروست کەین و ئەم بوونە نوێیە بتوانێت مرۆڤێکی نوێ دروست کە ئەم مرۆڤە نوێش خۆمانین دواجار ئەو مرۆڤە نەبێت کە بەردەوام لەناو جۆرێک لە خۆ ون کردنایە، لە ناو جۆرێک لە خۆ نقوم کردنایە لە کۆمەڵێک شتا کە ئەو شتانە، ئەو ئیشانە، ئەو پیشانە، ئەو کارانەی کە ئەیکا پیشە و کاری ئەو نین. کەواتە گرنگ نییە کە ئێمە کێین و هەروەها خەڵکی کوێین و هەروەها خەریکی چ پیشەیەکین بۆ دابینکردنی بژێوی ژیانمان. گرنگ ئەوەیە کە ئێمە چۆن فێری خۆشگوزەرانی و هەروەها ژیانکردن بین. ئیتر گرنگ نیە کە تۆ ئیشەکە و ئیشێکی بچووک بێت یاخود گەورە بێت، هەژار بێت، دەوڵەمەنی، لە چ ئاستێکا بیت، گرنگ ئەوەیە کە تۆ چێژ لە ژیان کردنی خۆت ببینی و بزانی تۆ بۆچی ئەژیت. کەواتە پەیامی ئەم کتێبە هەمووی لە لە چواردەوری یانی ئەم شتانەیە ئەخولێتەوە، باس لەم شتانە ئەکات. بەڵێ خاڵێکی زۆر گرنگ کە جەختی لەسەر ئەکاتەوە بۆ من پیشە. ئێستا جەنابت بۆ نمونە پێشکەشکارێکی، پێشکەشکاری ئارەزووی خۆتە یاخود ئەتوانی بڵێی واتای بوونی تۆ لەناو پێشکەشکارییا حزوری هەیە، ئامادەگی هەیە یاخود لەبەر کارێکی تر، لەبەر هۆیەکی تر کە ئەم هۆیە پەیوەست نییە بە بوونی خۆتەوە یا بە هەڵبژاردەی تۆ نییە ئەم ئیشە. مامۆستایەتی هەر ئەوەیە بۆ نمونە بۆ مووچەکە، بەڵام ئایا ئەگەر من کرێکاریش بکەم مووچەی پارەیەکم دەست ناکەوێ، بەڵام کامیان خۆشبەختی مێنێ نەک ئەوەی کە ئەمیان وەڵا بۆ نمونە ئەرکەکەی قورسترە، نا بێگومان پەیوەست نییە بەوە مرۆڤ ڕابێ بە هەر کارێک ئەتوانێت بۆ نمونە ئەو کارە بکات ینی ئێستا بۆ نمونە کتێب من خۆم پیشەی دەرەکیم هەبووە ینی لە مارکێت ئیشم کردووە کتێبم لەبەر دەسا بۆ خوێندومەتەوە 600 لاپەڕە بووە هاوڕێم هاتووە کرێکاریەکە وتێتی بم کوژی ناتوانم سەد لاپەڕەش بخوێنمەوە باشە کەواتە بۆ نمونە من بە چێژەوە ئەتوانم ڕۆژ بۆگەڵە شەو و ڕۆژەکە تا کاتی خەوتم بخوێنمەوە ئارەزوو چێژی لێ ئەبینم لەزەتی تیا ئەبینمەوە بەڵام ئەو ڕەنگە چێژ لە کرێکاریا ببینێتەوە واتای خۆی لە کرێکاریەتی ئەبینێتەوە واتای خۆی لە کارگوزاریەتی ئەبینێتەوە واتای خۆی لە دایکایەتی ئەبینێتەوە بوونی خۆی لە پێشکەشکاریا بینێتەوە تا لە تۆ بتانی بوونی خۆت لەو شتەیە ببینی تۆ کە ئەیکەیت نەک شتێک بێت لە دەرەوە پێت سپێررابێت. مامۆستا تا چەند ئەم کتێبە بۆ ئەم کات و ساتەی ئێستا بە تایبەت بۆ کۆمەڵگەی کوردی گرنگە، بۆ تاکەکانی کۆمەڵگەی کوردی گرنگە؟ وەک دەزانین کە لە ئێستایا بۆ نمونە بەهۆی تەکنەلۆجیا و هەروە سۆشیال میدیاوە سەر لێشێواویەک دروست بووە بە تایبەت لە ناو گەنجانە ئەبینیت بۆ نمونە کەسێک بەناوبانگە بێت یاخود یەکێک دەزایەتە پیشێک بەڵام خۆشی نازانێت بۆچی خۆشی نازانێت کە چ ئامانجێکی هەیە لە کردنی ئەم کارە تا چەند گرنگە بە تایبەت گەنجەکانمان کە خوێنەری ئەم کتێبە و هەروەها نمونەکانی ئەم کتێبە بن. دیارە گرنگی ئەم کتێبە زۆرە. بەتایبەت بۆ کۆمەڵگەی ئێمە بۆ بەڕاستی بۆ کۆمەڵگە شەرقیەکان کە لە دۆخێکی زۆر سەختە ئاژین و دۆخە سەختەکەش هەمووشی ژیان و ئومێد و هیوا و خەونەکانمان هەمووی سپاردووە بە شتانێک کە لە دەرەوەی خۆمانن هەموو خەون و هیوایەتەکانمان ئەوی تر بۆمان بەدیهێنێ سیاسەتە دایک و باوکە چوزانم خاوەن پیش خاوەن ئیشەکەتە بازرگانەکانتە هەمووی لە دەرەوەی تۆ ئومێدەکانێ بەدی ئەهێنن لە کاتێکا ئەم کتێبە جەخت لەسەر ئەوە ئەکاتەوە کە خەونەکان و ئومێدەکانت نەخەیتە سەبەتەی ئەوی ترەوە با ئەو خەون و ئومێدانە بێ کە خۆت دەسە پێیان ڕائەگا کە خۆت ئەتوانی بەدیان بێنیت چونکە ئەوی تر ئەشێت هێلکەکە و سەبەتەکە و بۆ بشکێنێت بەڵام ئەگەر خۆت بێ بەدەست خۆشتەوە بشکێت دواجار خۆت بەرپرسیارێتی ئەمە هەڵەگریت کەواتە ئەم کتێبە جەخت لەسەر ئەوە ئەکاتەوە کە بتوانین مرۆڤێکی بەهێز بین و خۆمان بوونی خۆمان دروستکەین و بتوانین هیوا و خەون و ئومێدەکانمان خۆمان بونیادی بنێین و خاڵێکی تر جەخت لەسەر ژیان دۆستی ئەکاتەوە کە ئەمە زۆر گرنگە بە تایبەت بۆ کۆمەڵگەی ئێمە کە کۆمەڵگەیەکی زۆر مەرگ دۆستین لەم کتێبەیە ئافرەتی تایە ینی 110 ساڵ تەمەنیەتی و یادی ڕۆژی لەدایک بوونی ئەکاتەوە وەکو گەنجێکی تازە پێگەیشتوو باشە نەگە وا مە خڵەفا بێ دەزانی کێشەکەەوەی ئێمە خۆمان خڵەفاین کە لە پ و شەستەوە هەستەکەنی تر پیر بوو بەڕاستی ئەمە ئەمە کە لەناو هەمومانە هەیە بەبێ جیاوازی ینی ڕێژەی ژیانەوەی کە ویستی ژیان کردن بە گشتی وەکو کللتورێکی لێ هاتووە کە ئیتر لە پ شەستەوە تۆ پیر بوویت و هەر ئەم دەروونە، ئەم دەروونەی کە دەروونی جۆرێک لە پیرپەرستییە یا مەرگدۆستییە لە ناو کلتوور و کۆمەڵگە و زمان و فەرهەنگی ئێمەیە، لە ناو ئەم کتێبەیا بە هەموو ڕێگەکان دژی ئەوەستێتەوە، بە تیۆری، بە پراکتیکی و هەردوو دەستەکانت نووسەرەکەش. خۆش مامۆستا گیان. با بگەڕێمەوە بۆ لای کاک ڕەوەز. کاک ڕەوەز، وەک وتمان ئەم کتێبە لە زمانی ئینگلیزیەوە وەرگێڕاوەتە سەر زمانی کوردی. خۆت زمانی ئینگلیزیەکەت ئیتر تەواو perfect ە، زۆر باشیت؟ وەکو ئەوە من لە مەکتەبێکی ئینگلیزی بووم و چەند ساڵێک لە زانکۆی ئینگلیزی خوێندوومە ئینگلیزیەکەم باشە بۆ ڕادەی کە ئەتوانم تەرجومەی پێ بکەم. واتە وەکو وتمان ئەمە یەکەمین ئەزموونە بەڵام دوا ئەزموون نابێت بۆ تۆ و هەرە بۆ خوێندکارانەی کە بەشدار بوون وە لە وەرگێڕانی ئەم کتێبەیە. ئەتەوێت چی بە خوێندکاران و بە تایبەت چی بە گەنجان بڵێی بۆ بۆ لەسەر ئەم کتێبەوە و هەروە لەسەر ئەو شتانەی کە تۆ لەم کتێبەوە فێری بوویت؟ ڕاستیەکەی هەموو ساڵێ کە تەلەبە وەرەگرن ساڵانە 600 هەزار تەلەبە 50 هەزار تەلەبە وەرەگرن لە نێوان ئەو هەموو 600 هەزار و 50 تەلەبەیە کەسان هەیە کە چالاکیان بە قوتە چالاکیان بەهێزە کە ئەتوانن ئیشی لەوە جوانتر و لەوە باشتر و لەوە بەهێزتر بکەن بتوانن کتێبی تر تەرجمە بکەن بۆ زمانی خۆمان زمانی کوردی شیرین هیوادارم بۆ گەنجانی تریان کە توانەکانی خۆیان تاکو ئێستا نەیاندۆزیوەتەوە ئەم کتێبە بخوێننەوە بۆی هانی خۆیان بەن کتێ تواناکانی خۆیان بدۆزنەوە لەو ئیشەی کە ئەیکەن و بۆ ئەوانەی تر تا ئەتوانن تا ئەتوانن پەرە بە توانەکانیان بەن نەچن بە لای شتانێکا کە حەزیان لێ نییە یاخود نایانەوێ یان بەس بۆ لە ڕێی بڵێ چۆن بڵێ فڵان شتەوە یان فڵان شتەوە ئەیانەوێ ئەو شتە بکەن کە حەزیان بەتایبەت لێ بۆ نییە. خوێندکارانیش تەنها بۆ نمونە بۆ دەرەجە و بەڕێکردنی قۆناغەکانی خوێندن نەبێت داهێنان بکەن وەکو ئێوە بەڵێ بەڵێ. یانی کتێبێکی ئاوا بەسوود وەرگێڕنە سەر زمانی کوردی یاخود هەر کارێکی کە بە. بێگومان ئەو ڕۆتینەی پێشتر کە هەیبووە هەر assignment بنێرن و هەر وا کارەکانی خۆیان بکەن ئەوانەی کە بۆیان دانراوە ئەمانە داهێنان بکەن تیایانە ئیشێکی جوانتر بکەن یانی بۆ نمونە نەڵێم ئەم پەرەگرافە تەرجومە بکەن یان بڵێ ئەم کتێبە تەرجومە کەن لەمە دوا کە سوودی بگەێنێ هەم بە خۆیان هەم یادگاریکی جوانی دروستکەن وەکو خۆمان چۆ ئەم مامۆستایانەش ئەمە ئەزمونێکی باشە بۆ ئەمێنێتەوە بێگومان ئێستا ئەم کتێبە بەردەستە هەموو کەسێ توانێت دەستی بکێت و بخوێنێتەوە لە کتێبخانەکان بەڵێ زۆر باشە دەستەکانتان خۆش زۆر سپاس بۆ ئێوە بێگومان کاتی پرۆگرامەکەمان هەرەونا دەرفەتی پێین دیارە قسەکردن لەسەر ئەم کتێبە زۆر گرنگە و هەروە بەڵام من هیوادارم کە بینەران یاخود خوێنەرانی کتێب خۆیان ئەم کتێبە بەدەست بخەن و هەروە بیخوێنەوە ئەو کاتە زیاتر لە ناوەڕۆک و ئەو قسانەی کە ئێمە باسمان کرد لە پرۆگرامە زیاتر لێی تێگەن دەستەکانتان خۆش زۆر سپاس بێوە بە هیوای بەردەوامی سەرکەوتن بۆ ئێوە وەکو خوێندکاران و ئێوەش وەکو مامۆستایانی زانکۆ دەستان خۆش بێت. بەڵێ بینەرانی خۆشەویست پرۆگرامی ئەمڕۆشتان پێشکەش کرا هیوادارم کە تەواوی پرۆگرامەکە بە دڵی ئێوە بێت سوودتان لێ بینی بێت هەتاکو سبەی ئێوارە هاوکارانم با پرۆگرامێکی نوێ لەگەڵتانە بن ئێوارەکی خۆش ماڵتان ئاوا.